لە ئێستای کۆمەڵگەی کوردیدا ئەو کچانە دەبینرێن کە دەیسەلمێنن ئەوانیش ئەتوانن هاوشانی پیا و بوونی خۆیان بسەلمێنن لە دەرەوەی ماڵەکاندا. ئاسیا خەسرە و یەکێکە لەوانە کە پێشەنگەیەکی فۆتۆگرافی تایبەت بەخۆی کردووەتەوە و وێنەکان بریتین لە وێنەی ژن و پیا و منداڵی کورد بە جلی کوردیەوە. گشتی باس لەسەر جلوبەرگی کوردیەکە تەنها فۆکسم کردوتە چەند کارێک و چەند جلوبەرگێکی کوردی کە بریتی لە 21 فۆتۆ پێکهاتووە و ئەم ڕۆژ بۆ دووەمین جار لە بەبوونی 8 مارسەوە پێشەنگاکە لەسەر داوای زانکۆی سلێمانی کۆلێژی بازرگانی ئەم ڕۆژ نمایش دەکرێتەوە. هەر لەو کاتەیە کە من حەزم بە تایبەتی هەر لە زووە من حەزم بۆ فۆتۆ بۆ هونەر هەبووە هەر ئەوەش بووە ئەو هونەرە وای لە من کردووە کە حەزم بۆ فۆتۆگرافی هەبێ بتوانم ڕەنگە جیاوازەکان لە ڕێگەی چاوی کامێراکەمەوە بەدی بێنم و بیان بینم. ئاسیا باسی لەوەش کرد کە ڕوبەڕووی چەندین ئاستەنگ بووەتەوە بەڵام نەیهێشتووە ئەو ئاستەنگانە بەسەریدا زاڵ بن. هەموو کارێک ئاستەنگی خۆی هەیە بەڵام سپاس بەخوا من نەمهێشتو ئەو ئاستەنگیە بەسەر ماساڵ بێت وام کردو پێشەنگاکەم من ئاستەنگیەکان ببڕم و بتوانم پێشەنگایە بکەمەوە بمە خاوەن یەک پێشەنگای تایبەتی خۆم. پێشەنگاکەی ئاسیا وێنە فۆتۆیەکانی پەیامێکی گرنگی ئەبەخشی ئەویش ئەوە بوو کە ئافرەتیش هاوشانی پیا و ئەتوانێت لە هونەر و ئەدەبیاتدا ڕۆڵی هەبێت. هونەری فۆتۆگرافی لێرە تازەیە لە وڵاتەکەی ئێمە هونەرێکی تازەیە بەڵام سپاس بەخوا ئێستا بڵێن هەموو ماڵ و تەنانەت هەموو کتێبخانەکانیشی گرتوێتەوە. هونەری ئاسیا لە نەگرتن دایمان بڵێن دەست پێشخەریەشی زیاتری کردووە سەرکێشێکی زیاتری کردووە لە هونەرەکە هەتا ئەوەی کە دەیهەوێ بە مەرهەمێکی وا بگە بڵێ ئافرەت دەتوانێت شانبەشانی پیا و لە پیا و زیاتر هونەر بکە و ئەدەبیات بکە. لە پێشەنگەکەمە فۆکسم نەخستۆتە سەر تایبەت بە ژنان بەڵام باس لە گەورەی ژنانەکەین و باس لە بەهاجوانەکانی ژنان و کارەکانی ژنان کە چەند پیشەیەکی زوو هەبوو ئێستش کە بەکەمی هەنە پیشەکان ماوە هێشتومانە ئەو پیشانە لە ڕێگەی فۆتۆکان و ئەشریفیکەم و ئەو ئیشانە بە زیندوو ڕابگرین لەبەر ئیشەکان نەفەوتێت و بمێنێتەوە باسی ئەوانم کردو زیاتر. لەم ساڵانەی دواییدا کاری فۆتۆگرافی بە شێوەیەکی بەرچاو لە نێو گەنجاندا تەشەنەی کرد و لە نێویشیاندا کچان هەن کە سەرڕای ئاستەنگەکان لە خولیاکانیان پاشگەز نەبوونەتەوە. ڕێباز مەجید دەنگی ئەمریکا سلێمانی.